ڕاستە خۆ پەیوەندیمان بە بەڕێز قایم خامی کۆیەوە کە ئەویش بەپی ئەوەی لە سنووری ئیدارەی ناحی ئاشتیە پەیوەندیمان بە بەڕێوەبەری ناحی ئاشتیەوە کرد بەڕێزیان پێ ڕاگەیاندین کە لێ پێچینەوەیان بەرامبەر ئەو کەسانە کردووە وەروە لە ڕێگەی دەستگا ئەمنی پەیوەندیدارەکانەوە بانکەش کراون و بەڵێنامەیان لێ وەرگیراوە کە چیتر ئەو کارە دزێەوە ئەنجام نەدەن و ڕۆژانەش ئێمە لە پەیوەندیدان لەگەڵ خەڵکی ناوچەکە وەروە لەگەڵ برایانی پۆلیس لە ناوچەکە هەر دیاردەیەک لەو شێوەیە سەر هەڵبداتەوە ئێمە لە ڕێگەی ئیدارەی ناوچەکەەوە ئیدارەی ناوچەکە ئاگادار دەکەینەوە بۆ ئەوەی ڕێگری لێ بکرێت بە هەمومان بتوانین ژنگەی کوردستان لە پیسبوون و پارێزین.